27 ساڵ لەمەوبەر و لە ڕۆژێکی وەکو ئەمڕۆدا، هاوڵاتیانی دەڤەری سۆران و ڕەواندز و چۆمان و دەوروبەری، هاوشێوەی شارەکانی تری هەرێمی کوردستان دژی ڕژێمی بەعس ڕاپەڕین و سەرجەم دامودەزگاکانیان لە بەعس پاککردەوە. پێشمەرگەکانی کۆمەڵی ئیسلامی لە ڕاپەڕینی دەڤەری سۆران و ڕەواندز و چۆمان و دەوروبەری نموونەی پێشمەرگەی چالاک و ئازا بوون و دەوری باڵایان هەبوو لە ڕاپەڕین و بە دەیان مەفرەزە بەشدار بوون لە ڕاوەدوونانی ڕژێمی بەعس لە ناوچەکە. دیارە ئەمەش وەکو هەموو لایەنەکان دیکە، وەکو هەموو هێزەکانی دیکە، سەرووی خۆمان، سەرکردایەتی خۆمان ئێمەی ئاگادار کردەوە، چ لایەنی پێشمەرگە چ لایەنی ڕێکخستنەکان لە ناو شار ئاگاداریان کردینەوە کە بەڵێ لە پێشی 5 و دوای 5ی ئازاری ساڵی 1991 ئەوە ئامادە باش بن و چی ناو شارەکان چی دەرێکە، بەڵێ چاوەڕێ ڕۆژێکی واینە کە کوردستانی خۆمان ئازاد کەینەوە ئینشاڵا. هێزەکانمان ئەو دەما هێزی چەکداری بزوتنەوە ئیسلامی کە ئێستا کۆمەڵین هێزێکی کاریگەر بووین، یعنی بۆ نمونە لە خەلیفانێ کە فەوجەکە بەردەست بوو، یەکەم هێز بە شێوەیەکی دیار و بەرچاو لە بەرچاوی میلەتی بزوتنەوە ئیسلامی ئەو کاتی کە کۆمەڵ ئیسلامی نا ئێمە بووین، یەکەم نەفەر و دووەم نەفەر. هەتا ئیشارەشی پێ بکەم، کاک بەهادین ئێستا ماڵی لە ڕانی یەکەم نەفەر بوو کە خۆی هەڵدای ناو فەوجەکە، مەتی خۆش نەکە، ئێمەش بە دوایانەوە بووین و خزمێشمان پێشمەرگەیەکمان بە ناوی شێخ مستەفا لەسەر پردەکە بریندار بوو. لە هەموو شەڕەکان، لە هەموو شوێنەکان لە پێشەوەی شەڕەکان بووین و بەڵگەشمان هەیە، خەڵکیشمان شەهید بووە، خەڵکیشمان بریندار بووە لە هەموو شوێنەکان، هەر لە ڕانیە بگرە، لە سۆران بگرە، لە عاجۆمەران بگرە، تا دەگاتە هەولێرەوە، تا دەگاتە پردێ، هەتا دەگاتە کەرکووکێش، لە هەموو شەهیدمان داوە، بریندارشمان داوە. با کەسیش مزایدەی ڕاپەڕین بەسەر ئێمەدا نەکات، بڵێ ئەمە بەس ئەمە هەین و ئەمە ئەوەینە. ئەوە پێشمەرگەکانمان، شەهیدەکانمان، بریندارەکانمان شایدن کە ڕاپەڕین ئەمە لە پێشەوەی ڕاپەڕین بووین و بەشداربووانی ڕاپەڕین نیگەرانن لەو دۆخەی کە لەلایەن دەسەڵاتدارانی پارتی و یەکێتیەوە بەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستاندا سەپێنراوە و ئەوان دەڵێن ڕاپەڕینیان بۆ ئەوە کرد هاوڵاتیان ئازاد بن و بکەونە ژیانێکی خۆشگوزەرانەوە، نەوەک هاوڵاتیان برسی بکرێن و کاربەدەستانیش خاوەن بیرە نەوت و ڤێللا بن. بەڵام لەوەی نیگەرانم کە تماشا دەکەین ئەو هەموو ئەزیەت و ئازار و ئەو هەموو ماندیبوونەمان چێشت لەوەی ئەو میلەتە ڕزگار بێ، بەڵام تەماشا دەکەین یعنی بەرهەمەکەی بەس چەند کەسانێک یعنی دەیخوات و یعنی زوڵم و ستەمەکە لانەچۆ. یعنی ئەوە زوڵم و ستەمەی کە لە سەردەمی بەحسیش داشوە، بەڵام تەماشا دەکەی ئێستا هەر هەمان زوڵم و ستەمە. دوای 27 ساڵ لە ڕاپەڕین، هاوڵاتیانی هەرێمی کوردستان نەبوونەتە خاوەن ژیانێکی خۆشگوزەران و پێداویستیە سەرەتاییەکانی ژیانیان لەلایەن حکوومەتی هەرێمەوە بۆ دابین نەکراوە. بۆیە بەشداربووانی ڕاپەڕینی بەهاری ساڵی 1991 پێیان وایە گەلی کورد پێویستی بە جۆرە ڕاپەڕینێکی تر هەیە بۆ ئەوەی گەندەڵی و ناعەدالەتی لە گۆڕ بنرێت. ئازاد ئۆمەراوی، کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.